پرسی ریفراندومی گەلی کوردستان بۆتە یەکێک لە بابەتە گەرمەکان و ڕۆژانە لە ناوخۆ لە جیهانیشدا بە بایەخەوە باسی دەکرێت. لەگەڵ ئەوەی گوشارێکی زۆر هەیە بۆ دواخستنی پرۆسەکە، بەڵام ئەو گوشارانە ئەوە دەردەخات کە گەلی کوردستان لە جیهاندا پێگەی خۆی هەیە و پرسەکانیشی با گرنگیەوە بایەخیان پێدەدرێت. بەشێک لە سیاسەتمەدار و ڕۆشنبیرانی عەرەب دەڵێن ناکرێت هیچ کەسێک لە بری گەلی کوردستان بڕیار لە چارەنووسیان بدات. بە بۆچوونی تایبەتی من ڕێفراندۆمی گەلی کوردستان دواکەوتووە، بەڵام ئەم بارودۆخی ئێستا هەیە من بە گرنگی دەزانم بۆ ئەوەی گەلی کورد چارەنووسی خۆی دیاری بکات بەو شێوەی کە خۆی دەیەوێت. ئایا مانەوەی لەگەڵ عێراقدا یاخود سەربەخۆی بوونێتی؟ بوونی هەماهەنگی زیاتر و گفتوگۆی زیاتر لەگەڵ وڵاتانی دراوسێ بە تایبەت عێراق بۆ گەیشتن با ڕێککەوتنێکی گشتگیری تایبەت بە ڕیفراندۆم بەلای بەشێک لە سیاسەتمەدارانی عەرەبیەوە زەمانەتێکی باش و گونجاوە بۆ سەرکەوتنی زیاتری پرۆسەی ڕیفراندۆم. هیواخوازین ئەو هەنگاوی کە کورد ناوێتی سەرجەم پێکهاتەکانی دیکەی عێراق پێی ڕازی ببن بۆ ئەوەی ئەو هەنگاوە زیاتر سەرکەوتن بەدەست بێنێت بۆ تەواوکردنی ئامانجەکانیان. ئێمە متمانی تەواومان بە سەرکردەکانی کورد هەیە، چونکە لە ڕابردوودا دەستکەوتی زۆریان بۆ کورد بەدەستێناوە، بۆیە ئەم هەنگاوە گرنگەش بە سەرکەوتوویی کۆتایی پێدەهێنن. هەرێمی کوردستان بە درێژایی مێژوورە لەلایەن حکومەتەکانی عێراقەوە مافەکانی زەوت کراوە. تازەترینیشیان بڕینی بودجەی هەرێم بوو لەلایەن بەغداوە لە ماوەی چەند ساڵی ڕابردوودا لەگەڵ چەندین کاری نایاسایی و نادەستووری دیکە کە بەرامبەر بە گەلی کورد کراوە. بەشێکی زۆری جیهان بەتایبەت وڵاتانی عەرەبی شاهیدی ئەم کارە نایاساییانن، بۆیە جیابوونەوەی هەرێمی کوردستان بە مافێکی دەستووری دەزانن. ڕاپرسی مافی هەموو گەلێکە، بەڵام دەبێت سەیری ئەو بارودۆخە بکەین کە ڕیفراندۆمەکەی تێدا دەکرێت. بۆیە هیواخوازین هەرێمی کوردستان کە هەرێمێکی پێشکەوتوو جوانە لەو ڕیفراندۆمەدا شکست نەهێنێ و ئەوەی لە ماوەی چەند ساڵی ڕابردوودا بەسەری هاتووە دووبارە نەبێتەوە. هەموو جیهان شاهیدی ئەوە بۆ گەلی کوردستان دەدەن کە مێژووی خەباتی ئەم گەلە تەنها بۆ یەک ئامانج بووە، ئەویش کە سەربەخۆ بوونیەتی. بۆیە داواکارن لە گەلانی جیهان و گەلانی دیموکراسی خواست پشتیوانی گەلی کوردستان بکەن لە پرسی ڕیفراندۆم و هەوڵ بدەن کۆدەنگی جیهانی بۆ پشتیوانی لەو پرۆسەیە هەبێت. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.